دەربارەی حکومەتی و ئەو هەولێت ئاواکردنا حکومەتانی ڤێ قۆناغێدا دزانین حتا 2018 حکومەتا زورینا سیاسی تاتە حکومەتا ئاواکردن و هەمی لایەنا بەشداری تێداد کرد و هەر لایەنێکی جی بەهرا خوش حکومەتی وەرگرت و هەوڵ دا کو قازانجیش بەشداریا خۆ ببیننەوە و گروپێت خوا و هێزێت خۆ پێ بەرفرە بیکەن و وەکو ژێدەرێکی دارایی جی بوو شوێنێت خۆ بکار بینن لێ 2018 و هێرڤە خەڵکی عێراق گەشتە ئاستەکی کو ئیدی وی واقعە هەنێ قەبیل ناکەتن بێ بێزاری و هەژاری و گەندەلیت عێراقدا گەشتە ئاستەکی کو خەڵک هاتە سەر جادا و سەدان جحێل سەر جادێت بەغدا هاتنە کوشتن وەکر کو حکمەتا عادل عەبدلمەهدی دەستش کاری بەردەتن و وێ فشارا جەماوەری وەکر کو یاساکانی بۆ هەلبژاردنا بێتە دانان و هەلبژاردنەکە پێشوەخت بێتە ئەنجامدان ئەوێ وەکر کو نەخشەکی دیان معادلەکە دیت نافێزێت سیاسیت عێراقیدا دروستکردن صدری و اولا یعنی اینتر مثلا پارتی جیل گلوانه هزی سنه جیل گلوانه یعنی وجارت خاضر مدیل کنی یا حکومت هبید کبشت پتر خزمت بکتن چون که اوا که حتی نوکه عراق هبی همی آلی پشکدار بوینه و حکومت جی پلاستی نل دو دخوازی ولاتین عراقی بیه او مدیل کون شکستن اینا یعنی 2018 حتی 2021 هل بجارتن حتی انجام دان حکومت واقعی که نطبیعی دابی و حکومت در وقت هات بو هنده هدف آویجی هلبجارتن اکا پیش وقت انجام دادن و سرکفتی بید به چند دا یاسا نیا هلبجارتن زیدتر بو هنده بی کو وکو بیجین کرنکا لاین سیاسی به تکرن و کتلت مزن پیدا ببن و اگل کتلت بچیک ببن یانجی شناف بچن و انجامت هلبجارتن وسا درکت کو ابرو که سه حتی چار کتلت پرلمانی چین تنه حکومت تشکیل بکن پیتوی زورینا سیاسی نینه که همیلان بین بجدار بکن و تجربه بوری بردامیه بدن اول چه امیده که بو خلکه که درست ناکتن